بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاوتان لەبێت بینەرە بەڕێز و خۆشەویستەکانی بەرنامەی دین و دنیا. خوشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەکە و لە دەرفەتێکی تازەدا بە خزمەتەوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. هەمیشە دەوترێ بەرپرسیارەتی و کەسی بەرپرس لە ئیسلامە جیاوازە لە پەیڕە و بەرنامە و ئاینەکانی تر. ئێمە بەرپرسەکانمان جۆرێک لە تایبەتمەندی و مەژداریان هەیە، چاودێری ئاسمانی و زەمینیان بەسەرەوەیە. ئەوان ئەدایان کاریان لێپرسینەوەیان لە دنیا و دواڕۆژە جیاوازە لە بەرپرسی پەیڕە و ئاینەکانی تر. ئەمە وای کردووە کە زۆر هەڵوێستە لەسەر چەمکی بەرپرس و بەرپرسیارەتی لە ئیسلام و لای مسلمانان بکرێەوە. ئێمە بە پێویستمان زانی لێرە لە بەرنامەی دین و دنیا هەماهەنگ هەڵوێستە لەسەر ئەم چەمکە و ئەم بابەتە بکەین. تا لەم ساتە وەختە گرنگەیە هەم بۆ ئێمە و هەم بۆ دەوروبەریشمان ڕوونیکەینەوە، بزانین بەرپرس و بەرپرسیارەتی و کەسی بەرپرس دەبێت چۆن بێ، چۆن کار بکە و چۆن لێپرسینەوەی لەگەڵدا بکرێ و جیاوازی و تایبەتمەندیەکانی لەگەڵ بەرامبەرەکانی چی دەبن. هەر کاری بەرپرس و بەرپرسیارەتیە بارودۆخی خەڵکی ئەمڕۆی هەرێمی کوردستانی گەیاندۆتە ئێرە. جارەبەرەوە ئێمە زۆر بە پێویستی ئەزانین لێرەوە لەسەر ئەم بابەتە هەڵوێستە بکەین و ڕابوەستین و شی بکەین و گفتوگۆیەکی کراوەیی لەسەر بکەین لەگەڵ بەڕێز دکتۆر سەباح بەرزنجی، پرۆفیسۆر لە فکری ئیسلامی. زۆر سپاسی یەکەین بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە کاک دکتۆر. بەخێر بێن. کاک دکتۆر، بە لامقە مێژوویەکەی بەرپرس و بەرپرسیارەتی لای کەسانی ئاین ئاینی دەست پێ بکەین، بزانین بەرپرسیارەتی لای پیاوانی ئاینی وەلای مسلمان و ئاینی ئیسلام کە پێم وایە مەسەلەن دوو تاریخی جیاواز لەوانەیە لەخۆ بگرێ، بەڵام ئەگەر بە سلسلەیەک پێمان بڵێ بۆ کە ئەگەڕێتەوە. بەناوی خوای بەخشندە و میهرەبان، سوپاس و ستایشی بێپایان بۆ خوای پەروەردگار، درود و ڕەحمەتی نەبڕاوە بۆ سەرگیانی پاکی پێغەمبەر و یار و یاوەران و شوێنکەوتوانی، و ڕێز و سڵاو و خۆشەویستی بۆ جەنابتر و بۆ بینەرانی بەڕێز و هەموو خوشک و برایانی کەناڵی ئاسمانی پەیام و ئەوانەی کە بەشدارن لە ئامادەکردنی ئەم بەرنامەیە. هیوادارم بتوانین لەسەر ئەم بابەتە گرنگە دەروازەیەک بکەینەوە، هەرچەند شرۆڤەکردن و لێکدانەوەی هەموو ڕەهەندەکانی پێویستی بە حوصلەیەکی زیاتر، بوارێکی زیاتر و دەرفەتی زیاترە، و ڕەنگە کەسێکیش بەتەنیا نەتوانێت هەموو لایەنەکانی ئەم بابەتە شرۆڤە بکە، بەس پێکەوە بەڵکو بتوانین دەروازەیە بکەینەوە لەسەر ئەم بابەتی بەرپرسیارەتیە. بەرپرسیارەتی وەکو بنەما، وەکو پرانسیپ، مانایەکی زۆر گشتی و فراوانی هەیە. عمقی مێژوویەکەی ئەگەڕێتەوە بۆ لەو کاتەوە مرۆڤ فامی کردوێتەوە، کاتێک کە چۆتە ناو چالاکیەکانەوە لە کایی کۆمەڵایەتیە، کەسێک بڕیار بەدەست بوو بێ، کەسێک کە جڵەوی ڕووداوەکانی بەدەست بوو بێ لە خێزانەوە، کاتێکە حتا پێش خێزانیش کەسێک نبوغ و شایستەگیەکی وای هەبوو بێت کە کارێک بکە، سڵتەیە بێ بەسەر خەڵکەوە. ینی لەو ساتە وەختانەوە کە شتێک بوو بێ بە ناوی دەسەڵات، مانایەک دروست بۆ بەناوی بەرپرسیارەتی جار لە سەردەمێکە ئەو کەسە هەموو دەسەڵاتێکی هەبووە و بەرپرس بووە لەو خەڵک بە بێوی خەڵک ئیستیجوابی بکەن بەبێ ئەوەی لێپرسینەوەی لەگەڵ بکرێ. لێپرسینەوەکە دراوەتە دەسەڵاتێکی باڵاتر، سەروتر. ڕەنگە دەسەڵاتدار لە قۆناغێکی مێژوویدا خۆی بەوە زانی بێت کەس لێپرسینەوەی لەگەڵ نەکات، چونکە خۆی بە سێبەری خوا بە
درخر و تجلیگای بریار و فرمانی خوا حساب کرده بی بلام لقناکانی دواتر هرچن مروف و شیارتر بو بی گیشتو تا او آستهی که خوی با پرز بزانه هیچ کاریک ببی حساب و کتاب نکا بله لروی آینی و خودی آین جوری لبر پرسیاریتی لمروف اخلقینه برابر به خدای خلقینه رو داهنر برابر به دوروبر برابر یعنی جوری لمسئولیت و انضباط و یاسامندی لکسی متدهین دروس ابه بلام کاتی که شتکان وردکین و یعنی امبر پرسیاریتی لآستی خوار و برزبیت و بو آستی سروتر حساسیتی زیاتر به تأثیرات و کاریگری زیاتر به و پولی نکره با برپرسیارتی سیاسی برپرسیارتی کاریگری برپرسیارتی خیزانی برپرسیارتی کوملایتی همو ام لقو پاپانی کلی ابیتوا هموی لیک چمکاکو ابیتوا که کسی که هیا بریاری بدستا دا صلاتی هیا کسی که هیا موقع و پیگه کیوائی هیا که فرمان و دستوری هیا بیا با خوار خوی و لبرانبری شا یا برانبر وجدانی خوی و یا لبرانبر کاملگاکه و یا لبرانبر خدا و لبرانبر آین و خوی با بزنه که روش یک لپرسینوی لگل اکره بایا برهایی نتوانه معامله بکا یعنی او صلاحیتو دا صلاحیتی که هیتی قانونمند به یعنی لچوارچیوی که دیاری کرده و بید بم پیه هم برپرسیاریتی میجینه یکی کونی هی هم تقسیمات و پولین کردنی زوری هی و هم حساسیتی شی زوره بطابتی امرو برپرسیاریتی لکوملگاکانی وکو ایمه یا معنی اکی سلبی ورگرتو معنی اکی اوی ورگرتو یعنی لباتی اوی جور یک بیل خزمت گزاری و بره و بردن جور یک لامتیازات و آغایتی جور یک لخوصپندن و تا چنه خلق دخیلن لدیاری کردنی برپرسا یعنی ای او برپرسا بهیزی که درکی بدر لیاسا و رساکان دبی برپرس یا یاسا و رساکانش بشه وی گنجین راون که هر او جور برپرسه بر هم بینه اما با زور پرسیاری که جدی و بنمائیه و اکویت او بابتانی که پردی پیوندین لنیوان چند رشته و چند پسپوری که جیعوازه یعنی او کسی که قصه لسر برپرسیاری تیه که هم لعنه درونی اکی هم لعنه کاملایتی اکی هم لعنه سیاسی اکی هم لعنه عبوری و پرورده اکی ابیل برچاو بیت لی اینزاو بابلین عینی اسلامیش هر همان رزکی گرتو بابلین که گیشتو تاوی که خراب ببه بابلین معنیشی سلبی ور بگره یعن همیشه جیاواز بوا بر پرسارتی لای خلکانی تر لپیروکانی تر برانبر با عینکان بطابتی عینی اسلام اما نابه بوشی اوی تصویری موضوع که بکن بلین بر پرسارتی لی اسلام دا چونه یا بر پرسارتی لی مسیحیت دا چونه یا لی فلسفهی که دیاری کراو چونه همو فلسفه کن، همو آینه کن مجموعه یاسا و ریسا و چوارچه و دادنین با برپرس بلام لای آینه کن و آینه اسلام طیبت مندی خویه مثلا ریده ایم ابی قصه بکن بلین برپرسیاریتی که یه تناو روتی میجوه و لکوملگا کن چون بلا یعنی کوملگای مسلمان چون معاملی لگل برپرس کردو و چون دبی بی که کوملگای مسیحی چون معاملی لگل برپرس کردو و چون دبی بی که دیاره همو کاملگایک لروانگی بنماو عرفی خویه و معامله لگل چمککه اکا وکات یک دای ابازینه تسر واقع لال لایک و بنما عینکی لنظر آیا للایک شو کارایکی لنظر آیا لسر زوی واقع اما پیمانوای عینی اسلام مجموعه یاسا و ریسا و بنمایه بو برپرسیاریتی ابی پرسیاره که او بکن چنیک ام یاسا و بنمایانه با برپرسیاریتی لسر واقعی جیانی کاملایتی کاملگا مسلمانکان رنگی داوتو بس
وكي برپرس لرنگ دانوي اما يعني دا صلاة أبي أمش بيوندي با ميجوي دا صلاة سياسية وهي لكو ملقا مسلمانا كان تا چنك دا صلاة سياسي بابن دا بياسا ورسا شرع كان وتا چن دا پروسي اما دا كردني برپرس روتي سروشتي و اكاديمي خوي بريو بله قصه لسر اوانيه كيه كيه چونه ببا محافظ چجوره محافظ يكا وزير چجوره وزير يكا سروك چجوره سروك يكا كواتا با اك هك دكتور قدر فتح ببا قصه لسر اصلي بنا ما كان بكين لاي بابلين كومالغي اسلامي كان چبنا ما و مرجي كداتا بر برساريتي يا كسي بر برساريتي اما سيري ميجوي پیغمري خومان بكين صلى الله عليه وسلم بله پیجوی ببی با برپرس یکمین آیت هات خوارو چی بو؟ اقرا بله یعنی مرجی یکمی برپرس خویندواری و برچاو فراوانی شعریه برچاو روشنیه یعنی خوناسینه خواناسینه خلقناسینه کمالگاناسینه تیگیشتن و فهمه یعنی پیش اوی قسل برپرس بکین ابی بیلو بکینو آیا ایما چون برپرس آماده اکین تکوینی برپرس چونه برپرس چون دروس ابه یعنی دو پروسی پیکوا بسراوا پیکوا پیوسته آماده کردنی برپرس لگل دانانی لشوینی گنجاو کسی شیاو و شوینی شیاو بله بله اما کسی شیاو که چون دروس کین بل اسلاما خويندن بنمايه بنمايه كي زور سريكيه لناو خويندنا بسپوري امجا لقل بسپوريا لي وشاوي كارامي بيوتي كارامدي چون كابراغا غير خوينواريج بي بلا مهارتي نبي لقا عندني خويندنا كيا خويندنا كي نبو بي ببشي لك سايتي او تربيتا كي تربيتا ايمانيا كي تربيتا روحيا كي يعني اما لا زانكو كانا لا نواندكاني خويندنا لقل فيربوني زانستجاوزا كانا ايا چب هايك بو خويند كارا ادين بو كسا ادين حلقري چب هايك بي امجا چب مهارتو ليا وشاويهيكي فيركين چونك بر پرسيارتي سي بنماي سركي هي بنمايكي لاني زانستيا بنمايكي لاني ليا وشاويهي بنمایه که لعنی بهاییه بها داربون حال گیری چه بهایی که ببه امسیانه نتوانی برپرسی پی بگینی تا پیشی نگینی نتوانی بیخی تشوینی برپرسی علیتی بای پیغمبری خواه صلی اللہ علیه وسلم خواه پروردگار 40 سال پرورده کرد پی گیند با علمی خوی دعایی کردی با ماموستا و با فرکاری مروفایتی یکمین بریار و فرمانش اقرا ابو بخوانه کوکروا سرنج بده تأمل و تفکر اینجا خوناسی خواناسی خلقناسی قناغناسی او قناغی که توی تیای دعایو بزنی چید لسر بی کی و چید لسر رای گینی و چون متابعه بکی یعنی بر پرسیاریتی بم پیابی هم زانسته هم هنره هم هوشیاریه هم آگاداریه هم بتنگوابونه هم بدواداچونه هم تنسیق و همه عنگیه بتنگیشتین لو بنمایه نه که دکتور بابلین تحصیلی حاصله که برپرس دادن ره نک دعوه اگده کره یعنی پیده دره باشا برپرس هرتی پیده دره لروانگی ام بنمایه که جنابت باست کردن نک کسی یا کسیت یک خوی دعوه بکه آیا اما وایل اسلامه یعنی چونه ابي ما جا قريب كاين لراستي اكسي مرجكاني تيابه بله واجب لسري خوي ترشيحك خوي كانديدك بله بس ابي مرجكاني تيابه او مرجي بو تش بوست بله ما يا مرجان خوي لخوي اي بينه يعني كساني تري ابي كسا نابع دعايبك قال دعاشي كذا ابي بلقيها به وكو للقران حزت يوسف فرمي قال اجعلني على خزائن الارض اني حفيظ عليم يعني من دو صفتهم هيا كاتوانم برپرسي ابوري اولاته بم يكم يعني لاني حفظ
پارێزگاری لە سەروەت و لە سامانی خەڵک و ئاگاداربوون علم، یعنی یەکیان در صفەتی حفظ دەرخەری بەهایە کە ئینسان وەکو ئەمانەت سەیری بەرپرسیارەتیەکە. دووەمینشیان صفەتی علمە، یعنی ئاگاداربوون، یعنی کەسبی ئەو دانش و زانستم کردووە کە پێویست بێ بۆ ئەو کارە. یعنی لە ڕووی بۆ نمونە کەسێکەکەی بە وەزیر، بە وەزیری دارایی ئەبێ و دوو سفەتەی تیاابێ، لە ڕووی ئەخلاقیەوە خۆی بە مەسول بزانێ بەرابەر فلس بە فلسی ئەو پارەیە، و لە ڕووی زانستیەوە بزانێ پارە چۆن پیاکرێ و چۆن سەرفەکرێ. یعنی ئەو عقلە هاوسەنگەی هەبێ کە بتوانێ تەوازن دروستکە لە بینی دەرامەد و خەرجیەکانە. ئەو بۆ نمونە ئەڵێم، یا مەسەلەن قووەت و ئەمانەت، ان خەیرە من ئیستئجەرتە القەوی و الئەمین، ئەو کەسەی تۆ ئەیکەی بە پەرپرس لە واقیعا هینی تۆیە، ئەو کۆ بڵێ فەرمانبەری خەڵکە، فەرمانبەری ئەو کۆمەڵگایەیە. یعنی وکژواڵێ تۆ لە مقابلی خەدەماتێکەوە کە ئەو ئەنجامی ئەدا، لە مقابلی کارێکەوە کە یگرێتە ئەستۆ، لە کەرتێ لە کەرتەکانی ژیانی خەڵکە، لە کەرتە کەرتە زیندووەکاندا خەڵگیان وەکو بەکرێی بگرن، ئیستیجاریەکەن. بەڵام ئەو کەسی کە بەکرێی ئەگری بۆ کارێک ئەبێ دوو سیفەتی تیاابێ، قووەتی هەبێ لەسەر کارەکە، ئەمە لایەنی خۆی، لایەنی شخصی، و ئەمانەتیشی هەبێ لە قیەم و لە بەها، یعنی شت زایع نەکە، شت بە فیڕۆنەدا لە ناوی نەبا. یعنی ئەو ڕعایەتی ئەتەکێت و ئەخلاقیاتی ئەو پۆستە بکە، ئەوەیەکە ئێمە ئەبینین چەندە گرنگە ئەو کەسەی خۆی کاندید ئەکا بۆ کارێک، بۆ بوارێک بەشایەتی دانی دۆکۆمنتی مەوزوعی، نەک بە ئیدعا ئیسباتی هێزی خۆی بکە، ئیسباتی ئەمانەتی خۆی بکە، ئیسباتی لێوەشاوەیی و زانایی و دانایی خۆی بکە. ئەمجا جهەتێکیش هەبێ کە فعلەن لەم مەسەلانە بکۆڵێتەوە. دوای ئەوەی کە مەسەلەکە کۆڕرایەوە، ئەو جا ئالیەت و ڕێکاری پێویست هەبێت بۆ دەستنیشانکردنی، ئیتر بۆی هەیە بە ڕێگەی دانان بێ، بۆی هەیە بە ڕێگەی هەڵبژاردن بێ. یعنی خەڵکێک چەند خیارێکیان لەبەردەما بێ، سێ کەس، چوار کەس بۆ پۆستێکی دیاری کراو، ئەو کاتەیەن بە پێی ئەو سیڤی و بە پێی ئەو مواسەفاتی کە هەیانە و پێویستە بۆ بوارە. ئەسڵی ڕێکارەکە لە ئیسلامە کامەیانە؟ لە کتێبەکانە دیاری کراوە، لە سەرچاوە فقیەکانە، لە سەرچاوە حتا لە قورآن و لە سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، کە دوای زاناکان هاتوون ئەمانیان ورد کردوەتەوە، هاتوێن کردویانە بە موادی تەشریعی، بە موادی تەقنینی. ئەو ڕوون کراوەتەوە کە بۆ فلان پۆستی پێویستە. حتا مەسەڵ ڕێکارەکەی ڕوون کراوەتەوە کە یەک ڕێکاری دیاری کراومان هەیە، یان چەند ڕێکاری کراوەتەوە بەپی کۆمەلگاکان، بەپی هەلومەرج، چونکە گەر تۆ بڵی ئیلا بێ بە هەڵبژاردن بێ، ڕەنگە هەلومەرجە بێتە پێش هەڵبژاردن ممکن نەبێ. بڵێ حتمە نەبێ بە دانان بێ، ڕەنگە دانانەکە ئیسلامیا کامیان زیاتر ممارەسە کراوە لایەنی ئیجابی هەیە با بڵین، یا کامیان مۆرکێکی ئیسلامی وەرگرتەوە بە ئەمەیان بڵێ. ئێمە بەرپرسیارەتیەکان ئەگەر بەرپرسیارەتی گشتی بێ، وەکو دەسەڵاتداری یەکەم، سەرۆکی وڵات، خەلیفە، ئەمیر، ئەمانە ئەبینین لە سەردەمی خلافەتی خەلیفە ڕێناسەکانە ئەهلی حەل و عەقدە و کاریان کردووە، کەسانی گەورە و دەمڕاستی کۆمەلگا، سەحابە لە پێشینەکان، ئەوانەی کە ئەڵقی یەکەمی دەوروبەری پێغەمبەر بوون صلی الله علیه وسلم، لە مهاجرینش و لە ئەنساریش هاتوون بە پلەی یەکەم مهاجرین دەستنیشانیان کردووە کێ خەلیفە بێ، هەڵبژاردن بووە. کەسێکی تەرشیح کردووە، خەڵکیش قبولیان کردووە، بەیعەتیان پێداوە و بۆ بە فەرمان ڕەوا، و ئەم فەرمان ڕەوایە لەو لحظەوە کە بۆ بە فەرمان ڕەوا خۆی بە مەسول زانیوە، خۆی بە مەسول زانیوە بەرابەر بەکرەیەک کە کاتی خۆی خەڵک بە زەکات داویانە بە دەوڵەتی ئیسلامی، وەکو یا مەسەلەن بەرابەر بە پەتێک کە حشترێکیان پێبەستی بێتەوە. یعنی وەکو حەزەتی عومەر فەرمووی، حەزەتی ئەوبەکر فەرمووی، والله لەو مەنەعوونی عەقالەن
لقاتلتم عليه. يعني هر كسيك كزكاتي دابي لزماني بيغمرا بلام أمادن أبو بلا زماني أبو بكر بيدا وكو حقك يواجب لسري وتوتي أمادم لسر أو جنجان لقلبكم. مسألة كتشي مسألة باريزغاري لممتلكات سروت ساماني كومالغاي مسلمانة با سروت سامانة كلا برچاوة كم بي با شتيك بي كبلينا مشتيك يا كزاية أبو بكر قبولينا كردو. أما مسؤوليته يعني حس كردن ما مسؤوليت أو مسؤوليتي أوان مسؤوليتي كي تشريفاتي نبو يعني أوان نبو ك حماية وباسواني زوريان بدورة بي كوشكو تلار دروس بكن وخلق لدوري أنا خزمت كار بي خلق با بچاوي سوك سير بكن خلق بالرعيتي خوان بزانن بو معناي ك أمان آغنو خويني كي تايبد للاش يعني أغزاري خوان بجوري لو خلق زانيوه بويا او خلقش كاتيك تماشاكي خلق هلسن شورشا كان لسر حزتي عثمان رضا ورحمتي خوي لي بي اي غورن موضوعك يعني هي سي ما تيبت من دي كي دي جاني لا لا خلقاني دورو بري كومل كيان بابلي القران فرمي اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منكم. اولي الامر يعني دا صلاه دار ابي لخوتان بن بشي بن لايو نكتي نوتيوجي كي جاواز لسروي محاسبه ولسروي لفرسينه وكوي ام اس يعني او مبنى قاعده اسلاميه كي بلام دعيه وكخلافه اسلامي مبدا الشورى والراويج والبجاردن مبدا بيعتي رزا مندانه وارزو مندانه وازلي هنري ومجموعه د صلاه داري متغلب يعني بزوري زور داري خويا انا كان باغه وبدا صلاه دار بس الخلقه لو كاتو جوري كيتر لا نمطي حكم دا صلاة ديتا بيشوا كدرچون اللي عساو رئيسا شرعيا كان لقل اوشا لخوار او تماشاكين مسؤوليتا كان بابي ظروفي سياسي وكوملايتي قران كاري بسراتو خليفة دايناون بلام جوري لمقبولية ام قران كاريانا كدكتور قصر سفرمي بوشي هادنا هرا بوشي تيكل بون بم اركب گرنگا اکیبر پرسیاریتی با چی شیوین را مثلا نصر دمی مثلا پیشو ترا یعنی لأصلا ارکیشی پیروزو معنایشی پیروزو ادهایشی گرنگا بلام دوائی جورگ لننگی و خراپی و باولین لادانی تیکل او انحرافه با دروز بود او پرسیار اگر یعنی زور با صراحات او لادان او انحرافه با دروز بود اگر ریتا و با هندشت يعني اواني كميجو اسلامي اخوان نوا بشيكي ربط دنوا بو دروز بو نوا و سرحل دانوا خيال پرستي تعصب تعصبي قومي يا مثلا دروز بوني برجواندي لدروي دزغي حاكم يا لناو دزغي حاكمة مجموعيك دصلاتي جزئي و ناو چي دروز بو تا سردمي امام عمر ريغينا ادابويكا صحابه غوركان ودسو بيوندو دورو بريان بچن لشاركاني ترا بجين وجوريك لا هيزي ياخد توري هيز دروز ببي هميشا چاوي لسريان بو محاسبه كردن متابعه كردن نهشت لسر سنتي پیغمبر صلى الله عليه وسلم يا روشتي پسندیده قرآن و سنت جوره لإحتكاري سروت و معنوي دس سروت و سامان بدس خلقه كي دياري كراهو يعني هم لانا سياسيكا مهم بو كاري قربو هم لانا عبوديكي كاتيك تنانتك فتح عراق و شامك ري زوريك لوانيك جنگاور بون و دسيان هبو لو فتوحات و سركو تنانه دا داواكن لإمام عمر او سرزوية دابش كابا سريانا إمام عمر رازي نابه كأما زور مهمة يعني ملكاتي الزوي بدس كيوه بي كريكاري سرزوي أبي بتابعي او كاتيك إمام عمر تواني بربا ما بقري ودا صال حكمي كرد تا شش صال سياستي عمر تواني بردوان بي دواي خوشي بلام دواي إمام عثمان با اجتهاد يكا كردي الرقيدا ك
صحابه كان بچن لشونه تازه كان نشتجه ببن اوانش صحابه كانش كچون طبعا هم يانوانه بون كبلي قدرته ده صلاته كي بدر لده صلاتي مركز دروز ببه بلام ده سوپیوند و دوروبرو خزمایتی و نظامی عشائر و امشتانه وای کرد کن دلگیان رضایتی دروز ببه یعنی مجموعه اقطاعیات دروز بو لشام و لعراق و لارزانی که تازه فتح کرابو وای کرد لوی که خلقی نارازی زور ببه بوجه که پیوندی با هیا او عدالت کمالاتی سردمی امام عمر ورده ورده کال بویا و امام عثمانش هولی اداب راستی یعنی اما ناب کرده همو که شو گرفته کن بخینه از توی کسایتی اوانی لدوروبری امام عثمان بون ریگر بون لوی که امام عثمان خوی راست و خو معالجی که شکن بکات دوی او لأو فتنه و او آلوزی و پشیوی لسردمی کتایی امام عثمان دروز بو رضا و رحمتی خواهی لبه بو سبب و سببی فتنه و آلوزی و کنی سردمی امام علیش دوی امام علیش او بو مسئله که تیک چو ایت لو کاتو تیک چو تا استش بردوامه و همو فقها و زانکانی مسلمان درکن به مسئله کردو ل مقابل و استاون یعنی هیچ امام ل چوار امام گورکی ایما امام ابو حنیفه امام مالک امام شافعی و امام احمد لدا صلات داران روشگاری خوان راضی نبون بو یا زندان بون یا در بدر بون یا خود ڕێگریان لێکراوە و ئەوانش ئامادە نەبوون فتوایەک بدەن بە نەفعی دە سەڵاتێک کە لادەر بوو بێ ئەمە کۆی مەوزوعەکەیە زۆر باش کاک دکتۆر باباسی ئەم میکانیزمان کرد مەسەلەن چۆنیەتی هەڵبژاردن ئێستش لای ئیسلامیەکان لە وڵاتە ئیسلامیەکانە لە کۆمەڵگە ئیسلامیەکان و لای حیزبە ئیسلامیەکانیش تەنانەت ئەوەندەی مۆرکی پیروی دیموکراسی با خلاف جهتی بر پرسو بر پرسیاریتی باشه نی بر پرسیاریتی بدیه کره بابلین رکار عینیا اصلا کن بدی نکره بوچی وایله هاتو هیچ جوازیه لانیوان آودوانه یه هیا سرتا عینی و دیموکراسی سرتا ابی اوبلین خلاف جهتی تعبد نیه با سیستمی دیموکراسی او بله حتی سیستمی دیموکراسیش یک جور سیستم من نیه ما بله اوشی که هیا لولات اسلامی کانا نمایشه که دیموکراسیه فکر اسلامی کشی لگل آلیات دیموکراتیانیه اونده کشی لگل ناوروکی علمانیت و لیبرالیتی غربیه هیا اینا مسئله هل بجاردن بیرو رای آزاد ما فی رخنه گرتن ما فی رادر برین ما فی جاوازی تنانت خوهل بجاردن و دنگدانی خلق بجداری پیکردنی خلق بجداری پیکردنی شنان لبریاری سیاسیه اما به همو شوه لگل یاسر شرعی و ریسا اسلامی کانه یک گریته اوی که یک نگریته اوی که به دنگدانک حلال حرام که یا حرام حلال که یا خود او بریارانی خواه و پیغمبری خواه داویانه صلاة و سلامی خواهی لسر بیه تو بتوه با هوا و حواسی مجموعیه که بناو حل بجر راو دستکاری بکی نخیر او کشه اینا اوی حزب اسلامی کانش حزب اسلامی کان یک نمطنین یعنی همو یعنی یک جورو یک فکرو یک منهجنین بله تیارات اسلامی لجیانی اسلام های جیاواز با تیروانین و با برنامه و چلاکی جیاواز با دیدگاه و تیگهشتن جیاواز لدقه کانو لخودی شریعت و کلی شریعت اما موضوعه هی هیچ معنی اگنیه که اگر گروپی که مسلمان بناوی حزب اسلامی ها یا کامله که مسلمان با بواری که دیاری کراو با بواری که خیلی بی با بواری که سیاسی بی با بواری که روشنبیری بی با بری و بردنی کارکان یعن با دیاری کردنی برپرسی خویان سود له حل بجاردن ور بگرن اما هیچ کشه یکو هیچ در چون یک شیطیانیه بلکو چون که مسئله ای در یکن اگر ری تو بو عقلی مروف خوی یعنی مروف خوای پروردگار عقلی داوته ریزیشی لی اختیارو لحل بجاردنی گرتوه
و اما ام هل بجاردنه ابي بشويه لشيوكان برجسي بكا بس تك لواني جوازي هبك دكتور يعني من بي مو لواني ابي ايا ليرو من بابلين برسارك انا استبكين ايا اسلام رجع اداب بها موكس بر برسارتي بخريتها استو يعني بيتبر برس چونك لا بروسي ديمقراطيه دواجار بس زوري نقرنجا مرجا اجينا مثلا هموكس بوي هي باولين بيتا بر برس يا بر برساريتي ورغري خوي وكو لاني نظري استا اوتري على اوروبا الى امريكا لولاتي كي ار ولاتي لولات انا بقري هموكس ما في هي خوي البجاري بو برلمان بلا ويانا بيبما هركس يك هاولاتي ولاتي بي تمني كي دياري كراوي هبي بوي هي خوي البجاري ويانا بيبما اما ابي بابتا كان شي كينو بلا اندامتي لبرلمانيكا که پارلمان که دیاره چند کمیسیونی هه چند لجنه هه و کاری پارلمان بریتیه ل یاسا دانان هر وعه چاودیری حکومت دانانی بودجه ولاد پسند کردنی بودجه ولاد خوی حکومت بودجه کدانه بلام پارلمان پسندیه که ابی او کسی که چه تا پارلمان لبواره لبواره زندوکانی کاری پارلمانی اشاره زایی هه سپری اینار رگی پی نادره یعنی عتا لولاد پیش کوتون کانیشه لان دی ولاتا مثلا مرجان دانا و ابي هیچ نبي لپسپور يكا بكالوريوسي ابي لان دی ولاتا نا الله ابي ماستري ابي اما اچتو سر يا ساوري ساي ولاتا كه خو يا ساي هل بجاردن چون دياري يكري لغل له ولاتا غربيه كان شوايا همو كس خو بكو مبدا الين همو كس بو هي جا كاري كان رگ بپي رجز الدين وامشتان الرجعي بينا. لفقه إسلامي أشي. لفقه إسلامي شا جاكارينية يعني هركس يج مواصفاته كي هبه بتايبة. يما طبعا برلماني حقيقي معناه وبرلماني ضروري معناه. باش. برلماني حقيقي أويا هركس يج جيتا برلمان أبي شعر زابه. أبي بدرجة اجتهاد ورأي جيشتبه لبواره كي زندوي كاري برلمانية. او پارلمانی حقیقیه که استا وجودی نیه پارلمانی ضروری او ناچاری ناچاری به پارلمانی که به ام پارلمانا خلکان کیتیابه شایسته بن کفایت یان هبه بتوانن محاسبه مسئول اجرایی کان بکن او هیچ قصه کیت یعنی من جوازی کی او توی جوهری نابینم لبینی فقه اسلامی معاصر و فقه وضعی معاصر لو بوارده بلام گرنگ اوی او پارلمانه چه به هاو قیم یک برجسته اکا لچه شریعت یک هل اگوزه پارلمانی اسلامی لقرآن و سنت هل اگوزه لفتوه علماء لاجماع علماء لبوشون فقیقان ناترازه بلام پارلمانی وضعی پارلمانی که کار به تشریع وضعی اکا و گرنگ نیه بلایه او پارلمانه جملة وتفصيلا بفي شريعة إسلامي رفضة تنها طول أهل مرجع كاتواني تيايا بجدار بي ك رقاب كيتو بو شريعة إخوة بو دقة شريعة كان بو بها شريعة كان كلو كومال قاعدة حزوري هبه يعني لبابي ضرورة تواني بجدار بي تيايا اينا لكومال قاعدة مسلمانة كانا برلمانة بيبو شيو بيك عرزم كردن برلمانة كي حقيقي كساني شايستة که اجتبنا پلی اجتهاد یعنی طبعا اجتهادش تفسیراتی که زوری هه اجتهادی مطلق نالم بلان بونمونه لبواری عبوریا کابرا مختصبه لعلم اقتصاده لبواری پروردیا مختصبه لپروردیا لبواری یاسادانانا مختصبه لفقه یا لقانونا لهر بواری که تری زندوه کسی خوان رأی کسی که اگر دانشه لمحفله که جامعیه خلق جوی بو بگیره یعنی لخو قسنکا لروی هوا هوس و عرضو نلیم من پی خوشه پیم باشه پیم باشه چیه به بلگه بینه تو به دلیلی قانونی به دلیلی عقلی به دلیلی زانستی بله اما ابی وابی حتی لولاتانی پیش کوتوش همون کس خود جورتی او نکا بله من نبم به مسئولی فلان شد بس کسی اکن به وزیری دفاع اگر جنرال نبه شهر زنبه بلان چی ریگریه کن لوی که لسر اساسی رگاز یا لسر اساسی قومیت
جیاکاری نەکرێ لە ئیسلامیش ڕێگە درراوە بۆ هەتا ڕێگە درراوە لە تاریخی ئیسلامیە کابرا شارەزابوو لە کاروباری ئابووری و دراوە کردیانە بە وەزیری مالیە مسلمانیش نەبوو بێ ئەمجا تەجربە ئیمامی عومەر جوانترین شاهیدە کە بۆ سیجیلات و تۆمارکردن لە دەوڵەتی ئیسلامیە سوودی لە سیجیلات و لە جۆری ئیداری و سیستەمی ئیداری فارسەکان و ڕۆمەکانە بینی و ئەم ئوسلوبە و ئەم استفادەکردنە بەردەوام و تا زمانی عەبدولمەلیکی کوڕی مەڕوان لە زمانی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە بە پێشنیازی عومەری کوڕی عەبدولعەزیز کە ئەو کاتە ئەمیرێکی زۆر شارەزا و تێگەیشتو و عالمیە بوو لە عولەمای ئیسلام فەرمووی بۆ ئەوەی ڕۆژێ لە ڕۆژان زەفەرمان پێنەبن ئەبێ خۆمان سکە لێبێن یعنی نەقدی تایبەتی خۆمانمان هەبێ ئیترواز لە دراوی ڕۆمی و دراوی ئێرانی فارسی کۆن بێنین ئەمە مهمە زۆر کەک دکتۆر با بەماناهینە بڵێن عرفیەکەی ئەوەی کە لە کۆمەلگا هەیە باس لە ئەرک و بەرپرسەرەتی یان ئەرک و مافیەکەی ئەرک و مافی بەرپرس پێمان بڵێ ئەرک و مافی بەرپرس چییە؟ ئەرکەکە ڕوونە یعنی لەو بوارەیە کە پێیس پێراوە تەمەنێمە ئێستا لە وڵاتێکەکەن قوانین هەیە هەر وەزارەتێک قانونی خۆی هەیە و هەر وەزارەتێک بۆ مدیریەتەکانی تعلیماتی خۆی هەیە لەسەر زەوی قانونەکە وەزیرە بێ پابنوێ بە یاسای وڵاتەوە بە دەستوری وڵاتەوە و ئەو تعلیماتی دەریەکە بۆ ئاسانکردنی جێبەجێکردنی قانونەکە بێ نە بۆ کۆسب دروستکردن ئەم کەسە مەسئولە لە گەورە و بچووکی وەزارەتەکەی ئەگەر هەڵەیە کەم و کورتیەک خراپ جێبەجێکردنێک کێشەیەک هەبێ لە بازنەی وەزارەتی ئەوە ئەو مەسئولە لی کەواتە ئەرکی سەرشانی جێبەجێکردنی ئەو یاسایە و شەونخونیەتی بۆ جوان جێبەجێکردنی بەرپرسیارەتەکەشی بۆی دیاری کراوە سەلاحیەتی ئەو دیاری کراوە لە شەریعەتیشا بە هەمان شێوە یعنی ئەگەر ئێمە بینە بواری تعلیم بۆ نمونە پەروەردە مامۆستایەکی ئاینی لە مزگەوتیەکە بۆی دیاری کراوە ئیمامەتکە بۆ خەڵکە خوتبەیان بۆ بڵێ مۆعیزەیان بۆ بکە کاروباری ئاینی خەڵکی دەوروبەری مزگەوتەکەی خۆی جێبەجێ بکە نابێ بە هیچ شێوەیە کەم تەرخەمی تیا بکە ئەمە واجبێکی شەرعی و هەم لە ڕووی دینیەوە واجبە لەسەری یعنی خۆی و خوای خۆی مەسئولە ئەگەر کەم تەرخەمی بکابێتەوە بە بکە و ئەگەر لە ڕووی قانونیشەوە مخالفەی کرد مەرجعێکی هەیە کە مساعلەیەک هەلەیە پرسێتەوە بانێکاڵێت تۆ ئەوا کە مکورتی کرد لەو ئەو نوێژە ئەو جەماعەتە ئەو خوتبەیە ئەو کارە و فتوایە و کە داوتە غڵاتە هەڵەیە تە هەموو شتەکان ڕۆشن و ئاشکرایە بەرپرسان زۆر چاویان لەسرە تاوە ڕادەیەی هەندێک جار قەناعەت لای خەڵک دروستە بێ کە هیچ مافێکی نییە بەرپرسەرەکە بکەین ئایا بەرپرسان مافیان هەیە لە بەرامبەر ئەرکەکانی بەڵێ لە بەرامبەر زۆری ئەرکەکانیانە مافێکی زۆریان هەیە یعنی ئەگەر مەسئولێک واجبات و ئەرکەکانی خۆی جێبەجێ کرد حەقی کۆمەلگایە یەکەم بە جوانی بیژێنێ هیچ جۆرە ئیحتیاجێک لە ڕووی تاکەکەسیە و لە ڕووی خێزانیەوە لە ژیانیان نەبێ و حرمەتی بپارێزرێ و بە گوێی بکرێ یعنی مدیری قوتابخانەیەکە بەڕێوەبەری قوتابخانە جەنابت مامۆستای خۆت بەڕێوەبەری ئەبی بە بەڕێوەبەری قوتابخانەیەک کارەکانی سەرشان جێبەجێیەکەی ئەبێ مەعاشەکەت بە تەواوی بدرێتێ و هەموو مامۆستاکان بەگوێت بکەن هەموو کارمەندەکان و فەرمانبەران بەگوێت بکەن و ئەو بڕیارانەی کە ئیدەی لەو قوتابخانەیە جێبەجێ بکرێت و بە هیچ شێوەیەک نابێت کاتێک کە مەعاشت پێدەدرێ وەکو خێر و سەدەقە پێت بن ئەبێ بە شانازیەوە وەری بگری بەرپرس مافی مانەوەی لە پۆستەکەی هەیە بۆ هەتا هەتایی لە ئیسلاما بەمانا ئیسلامیەکی با بڵێ خۆی لە ئەمە ئەچێتە بابی عەقد ئەو عەقدەی کە ئەبەسرێ لە بینی دەسەڵاتی سیاسی یا دەسەڵاتی کارگێڕی و ئەو فەرمانبەرایە ئەو مدیرەیە ئەو مەسئولەیە ئەبێ ئەوەی تیا دیاری کرابێ کە ئایا ئەمە بەردەوامە تا ئەو لە ژیانایە یاخود
توقيت كراو بو ماويكي دياري كراو كاتفاق كرا لسروا ابي هردو كان بابن بن بيوي بلا استا على ولاتاني ايما بر برسيارتي ببي كات يعني كاتي بو دياري اكري بچوار سال با پین سال با پی یاساکان بکواتا گریه که کاتکی تاوبو دی سانبه لیاساکان باز بکریه که آیا قابلی تازه کردنوه یا نه اگر قابلی تازه کردنوه بو وی تازه اکریه تو قابلی تازه کردنوه نبو شرعن بوی نیه خوی پسه پیانه بسر او خلکه بله جن لإسلام ده همان او مافانی هی که تنا بابا کسی برپرسی و برپرسیاری باست کردن بیگمان یعنی اوانی که باس کرد تنها با پیوان بنیان با جنانیش راست لفقه اسلامی ایما چند مدرسه یک من هیا او مدرسه یعن که زور کراواتر افرمه ولهن مثل الذي عليهن بالمعروف استدلالك بم آیت پیروز یعنی همو او ما او واجباتی که لسرشانی پی آفرتان برابر با پیوان با همان شو امان اج واجباتی یعن هیا ما في عنها بس البيانو يعني هيج مسؤوليتك لأفرتي مسلمان يا لأفرد لكم الجاي إسلامية يا ساقو قد غنية مجر مسؤوليتي بدقيك دياري كرا وبدقيك خاص ريلي كرابي هيج مسؤوليتك من هي الدقيق اللي سرها تبي تنها لمسألة إمامتي عظمى يعني وكش والله سروكي ولات بني. أو هنا لبرشي لبر خاطري هندي هلو مرجي تايبته كرنجا بيويس كار لبرنامجي تايبت عباسي ليوبكين بلام استش لغربا كاو دقنيه كاو رجلينيه تا استنا من بيني افريتك بيا بالرئيس لولات كوكو امريكا كباباو كي ديمقراطيه تو دايكي ديمقراطيه دا ناصر بس تناند لاسلام شائمه لتاريخ اسلامي همانا افريت بابا باشا افريتك كرد بنايو شجره الدر يا شجر الدر ماوي تشر روش ملكي مصر بو باشا مصر بو سردمي مماليكا لسوران لميدي سوران ماويك افرتي ابو خانزاد ميدي سوران وعلماج نهاتن چونك ما حسابي چيان بوكر حسابي دا صلاة داري كي لوكالي ميان بوكر جاربا ايما لكردوسانا كي خومانا بتوانين افرتي بكين بسرق وزيران ويانا هركاتي او حزباني كلافي ديمقراطية ليددن توانی عن افریتیک بکن با سروکی انجمنی وزیران یا سروکی حریم یا با سروکی حزب او کاتا گلیه لفکر اسلامی بکن بایا لفکر اسلامی ها هیچ ریگری یک نیلوی که پوستی وزارت پوستی صدارت و تنانت پوستی رئاست چون که ایسا بشکره برای جمهور لفکر اسلامی ها هیچ ریگری یک نیه تنها پوستی امامت امامی اعظم که خلیفه اسلام و استا هیچ خلیفه ای که پیایش من نیه ریگری لیکراو بله دو درفت ها باسی لپرسی نواکین یعنی با پیش اوی باسی لپرسی نواکین یعنی قصه چی مشهوری لسر من این لکه هزا بابا تکه بو بازم بسر داده با باسی اوکین باسی پیوندی نوان برپرسیارتی و ستم یعن دادگری چیه لإسلام ام دو سیچم که چی جور پیوندیش یعن هی او کسی که برپرسه ابی لحد ذاتی خویا ملکی عدالت بو خوی حاصل که یعنی کاتیک لپوستکی آیتی لسر بنمای عدالت ما ملب که نگ لسر بنمای برجواندی تاکه کسی نگل سر بنمای برجواندی خیزانی و کسوکاری خوی و نگل سر بنمای رق حق لکیو بو اولوی بی بویا اما بو خوی اختیاری هی یعنی پیر روکی واجبیه که لسر قرآن واجبیه که لسر افرمه و اذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل أبي حكم بعدل بكن شو كده صلاة دار بريارة دا أو بريارة بوهي بريارة كي سياسي بي بوهي بريارة كي آبوري بي بوهي بريارة كي دادوري بي
لە هەموو حاڵەتەکانە لە هەموو ئاستەکانە ئەو کەسی بڕیاری بەدەستە ئەبێ لە سەر ئاساسی عادل بێ، یعنی حەق نەکاوە باتل و باتلش نەکاوە. ئەگەر عادل نەبوو ئەبێت ستەمکار طبعا جاری وایە کەسێکەیە بەردەوام ستەمەکە، یعنی بەردەوام حکومەکەی لەسەر ستەمەڕوە ئەبێ ئەوێ لا ببرێەوە. کەواتە من لێرە و ئەچمە ئەو پرسیاری کۆتایی کە دام نبوو دەسەڵاتێک هەیە بۆ لێپرسینەوە یان هەموو لێپرسینەوەکان ئەگەنە ڕۆژی دوایی؟ طبعا دەسەڵاتێک هەیە بۆ لێپرسینەوە. ئێمە لە تاریخی ئیسلامی هەمان هەتا پێغەمبەر صلی الله علیه وسلم سەحابەکان جاروبار موسی عەلەیان کردووە، کابرا هاتووە ئەمە بۆ وایە یا رەسوڵ الله، یعنی ئیستیفساریان کردووە، نەگەیشتووە تەحەدی ئەوەی بڵێن ئەمە نەئەبوو بیکەی. بەڵام خوای پەروەردگار حتا لەو حاڵەتانەشا کە سەحابە موسی عەلی پێغەمبەریان نەکرد بێ صلی الله علیه وسلم، خوای پەروەردگار بە وەحی عفا الله عنک لما ئەذنت لەهم، پێغەمبەری خوا هەموو کارەکانی حەق و عەدل بووە، بەڵام جاری وایە کارێکی کردووە وەجهی حەق و عەدلەکەی ڕوون نەبووە بۆ خەڵک، پرسیاریان لێ کردووە بۆی ڕوون بێتەوە. عومەری کوڕی خەتاب کاتێکە لەسەر مینبەری مەدینە بە خەڵکە فەرمێ ئیسمەعوا و ئەتیعوا، نەفەری هەڵەسێتەوە ئەڵێن لا سەمع و لا تاعەتە، تا بۆمان ڕوون نەکەیتەوە ئەو گلەیەمان لێت هەیە، ئەویش بۆیان ڕوون نەکاتەوە. یعنی مساءله مبدئک لە مەبادێ بنەمایەکە لە بنەماکانی حکمکردن و فەرمان ڕەوایەتی لە ئیسلام. دەستەواژەی من ئەینە لەکە هازا زۆر ئەوترێتەوە لە بەرهەمبەر بەرپرسانە، ئەمە کی داهات و ئەسڵێکی هەیە لە ئیسلامە؟ بێگومان هەیەتی، چونکە ئیسلام پێش هەموو شتێک فێری حەلاڵ و حەرامت دەکا، فێرت دەکا ئەوەی کە حەلاڵە بۆت هەیە بیخۆی، ئەوەی کە حەرامە بۆت نییە بیخۆی، ئەوەی کە حەلاڵە یا ذاتەن حەلاڵە لێ دەپرسن ئایا بە حەلاڵ دەست کەوت یا بە حەرام. چونکە هەر شتێک لەسەر ئەساسی بەدەستی هێنی، یا بێ لەسەر ئەساسی کەسابەت بێ، یا بە ئیرز بۆت ما بێتەوە، یا یەکێ بە هەدیە پێیابی، بنەمای هەموو ئەمانەش ئەگەر کەسابەت بێ ئەبێ کەسابەتەکە و حەلاڵ بێ، ئەگەر یەکێ پێیاوی ئەبێ ئەو خاوەنی ئەو شتە بوو بێ کە پێت ئەدا، و ئەگەر بە ئیرسیش بۆت مابێتەوە ئەبێ باوکت کە بە ئیرس بۆ هێشتێتەوە ئەویش بە حەلاڵ پێیاوی کردبێ. لە غەیری ئەم حاڵەتانە مەجالێکی ترمان نییە ئێمە کە یەکێ پارە بەدەست بێنێ. ئەگەر کەسێکمان بینی مەعاشێکی کەمی هەبوو بەڵام تەماشامان کرد سەرۆت و سامانێکی زۆری هەیە، شەریعەتی ئیسلامە فەرمی من ئەینە لەکە هذا، ئەبێ بێمان بڵێ سەرچاوەی ئەم پارەیە لە کوێیە، سەرچاوەی ئەم سەرۆت و سامانە زۆرەتی کوێیە، کەسابەتت کرد بە ئیرس بۆت مایەوە لە کوێ دەستی کەوت، مەسوول پێیای مەسوول لە کوێی بوو، مەسوولەکە لە کوێی هێنای، لە باوکی دەستی کەوت؟ ئەچیتەوە بنجوو بناوانی مەوزوعەکە، فڵانەکە زەویەکی بەناوەیە، ئەم زەویە لە کوێ دەست کەوت؟ حکوومەت پێیای چۆن پێیای لەسەر چ ئەساسێک؟ من ئەینە لەکە هذا مەبدەیەکی ئیسلامیە کە لە غەربا تەطبیقە بێ، بەداخەوە لە وڵاتی ئێمە تەطبیق نابێ. زۆر بەڕێز دکتۆر سەباح بەرزنجی، پرۆفیسۆر و سپۆر لە فکری ئیسلامی، سوپاس بۆ جەنابتان. زۆر سوپاس کامانددومان کردی و بۆ جارێکی تر گەورەت کردی ناتیندە بەرنامەکەمانەوە. زۆر سوپاس، سەلامەت بینەرە بەڕێز و خۆشەویستەکان. سوپاسی هێوشەکەین کە بینەری ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەمان بوون. تا ئەڵقەیەکی تر پێتان نەگەینەوە، بەخواتانە سوێرین هەر شاد بن.